جون جماعت دوباره تینو بولاتان من ناوم هیجه لکمپانیای کوتور امرو باسی او اکن که چون چانل یوتیوب اکو ریک بخیت هزمان کرم جاره ام فرکاریه لر ری سمارتفون اکو به لبری ازانین که زورینه تان که یوتیوب یعن هچ اپلیکیشنی که بکاره هنن زیادر به سمارتفون بکاره هنن یعنی تلفونی زیرک لجاتی لپتوپ و کمپیتر و امانه بایه با دست پیب کن او تانه شاشقی خومندان او دست به اپلیکیشنی یوتیوب نین اینجا که استا داخل بوی پیشوتر باسی او من کرد که چون چانلی خود دروست که استا ایم حسابی او من کردو که چانلی خود دروست کردو لدست راستی سروا دست به چانلکه دانید اینجا استا داخلی چانلکه بوی دست به چی یعنی دست به مای چانل لما مای چانل اما بله هوم بله مال پرکه خود تای چانلکه خود لسرتا با دیقتی بازشتی بین که چون بتوانیم باشتر رکیان خیم یک او که این ستینگز که لیره ابه دوباره دلنیای کینو اگر ویستد ناوکت بگورید اتوانی لیره ناوکت بگورید باشا انجا دقتی او بن که نسره او 3 name changes allowed every 90 days یعنی 3 جار اتوانی ام ناوت بگوری ناوی چانلکو همو نو روژه یعنی 3 مانک بوی همو جاره می گورنو به دلنیای او اگر بتانوی ناوی کی برنده کی خوب پیاکی باشتر پیش وقت قرار تان ناوی که ناوکت چی به انجا لیره داخلی کن اینجا لە دیسکریپشن ئەمە وەکو خۆناسینە بە کەسان ئەگەر یەکێک زیاتر بێت بزانێ ئەم چانەڵە چیە یان ئەم کۆمپانیا یان ئەم کەسەی کە ئەم چانەڵەی داناوە چیە ئێمە بەنسبەت ئێمەوە باسی خزمەتگوزاریەکانی خۆمان ئەکەین بە ئینگلیزی ئەوە تۆزێک کە کورتی ئەکەینەوە بە کوردیش دایان یان ئەو کاتە بە کورتکراوی بە کوردی و بە ئینگلیزی ئەمان بێت لێرە بەنسبەت پرایڤەسی اتوانی وای لب که او ویدیوانی که تو لری ام چانل او لانه به سری بکی تو لایکی بکی تو یان بعض چانل اکی که سبسکرایب بی بوی هز نکی بینرانی خود بزانن آنه چین اتوانی او کاتا امانه همویان بشین لبی که به حساب یعنی تو اتوی پرایوت بی یعنی سری خود بید باش او ایره من تاو کربه بگرینه و اینجا لیره ای بینین اما ویدیو کانی خودی تیایو لگل پلیلیست کاند بس یو شکن که پلیلیست چیه بعد لسرتاو بچین سر ویدیوز لە ڤیدیۆکان ئەمە هەموو ڤیدیۆکانی ئێستە کە داوناوە ئەمە مەرج نییە هەموو کەسێ ئەمە ببینێ لەبەری بعضێکی وەکو پێشووتر باسمان کرد لەوانە بێ پرایڤت بێت یان لەوانە بێ لیست نەکرد بێ کەسی کە نەیبینێ بەس خاص خۆت ئەیبینی ئەگەر بۆ نمونە ئامادە و کردووە بۆ دوو هەفتەی کە بڵاوی کەیتەوە بەس لە ئێستەوە داوبەزانەوە هەموو ڤیدیۆکان لێرە دەرەکەوێ بۆیە وا مەزانن ئەمانە خەڵکانیش ئەیبینن بەنسبەت پلەیلیستەوە پلەیلیست ئەوەیە کە بتوانیت ڤیدیۆکانت ڕێکخی لەوانە بێ کۆمەڵێ بابەتێ هەبێت ئەگەر بابەتەکان جۆراوجۆری جیاواز بن لە پلەیلیستەوە ئەتوانی جیاکەیتەوە ئێستا ئێمە 3 پلەیلیستمان داناوە یەکەمیان توتۆریەڵس وەکو ئەم ڤیدیۆیە کە ئێستا دوای تەسجیلکردنی و بڵاوکردنەوەی کە تۆ گوێ لێگری چۆتە ناو ئەم پلەیلیستەی توتۆریەڵس یعنی فێرکاری اینجا دو هم یان ڤیدیۆس ڤیدیۆ ئامەکانە کە خۆمانە ناسین بە ئێوە باسی خزمەتگوزاریەکانمان ئەکەین اینجا اخیرم کوتور پودکاست اوی که بدایت به جوره پودکاست یک دست من پیه کرد آنه من هموی لبه رای خستوه با نمونه باب چین سر توتوریال اکن فرکاری اکن لفرکاری اکن اتوانی ام ویدیوانش به پی حواسی خود ڕێکی خەیت ئەگەر بۆ نمونە بتەوێت ئەمەیان بخەیتە خواروتر هەر لە دەستە چەپیەوە ئیگریت و ڕایەکێشی بە خاوی ئیتر ئەتەوێت بهێنیتە ئێرە ئاوا تەسەسولەکەی بە دڵی خۆتە ئەگەر بشتوێ ناوەکە بگۆڕی ناوی پلەیلیستەکە دەست بە مەیانەنەی لێرە لێرەش ئەتوانی ناوەکەی بگۆڕیت دیسکریپشنیش ئەوەیە کە زیاتر باسی ئەوە کە ئەم پلەیلیستە چ جۆرە ڤیدیۆ ئەگرێتە خۆی اینجا خریب و شتێک کەشمان لە بیر چێت ئەم وێنانەی کە ئیبینن لەسەرەوە دوو وێنەی جیاوازە ئەمە یەکێکیان کە کڤەر فۆتۆکە تەبا بڵێن ئەم خڕە اینجا لەگەڵ ئەمە پێی ئەڵێن یوتیوب چانل ئارت یعنی فەنی چانەڵەکەت ئەتوانی چۆن بیگۆڕی هەرچیتەوە بۆ سێتینگز لێرەوە لێرە کە بتەوێ باکگراوندەکە بگۆڕیت ئەمەیانە باشە ئیتر لە فۆتۆی خۆ دەتوانی هەڵیبژێری پێشوەختە بێ حازر کردو بێ ئێستەش دایمەنشنەکانیتان بۆ ئەنووسین لە تەنیشتی بۆی بزانن کە حەجمەکەی ئەبێ چی بێت اینجا کە ویستیش ئەو وێنەی ناوەڕاست کە لێرە ناوەڕاستە ئەتوانی یان بە وێنەی ئێستا بیگریت یاخود ئەگەر وێنەیەکی گرتو بێ لە چوز فرۆم یۆر فۆتۆز لە گالەرەکەی خۆت ئەتوانی دایبەزێنی دوایەوە ئەتوانی بگەڕێیتەوە ئەو کاتە وێنەکەت خڕەکەیەتە ئێرە و ئەوەی باکگراوندەکەش لێرەیە
اتر بونه من اگر کمپانیا به خو ما لوگوی خو ده یعنی اگر شخص یک بیتو یعنی کی پروفیشنالی خو گرتو لره داد ناو بک‌گراوند کش اتوانی شته به کزیات شرح کردن سرن راکشانی خلق بیت لبروی تو کومل پر کی خوته حزکی و نو گرافیکا کانی شی سرن راکش بیت ام جارش حزما کنه به کورتی او بوتان باس کن چون بتوانن چانل یوتیوب خوتن رک بخن زیاتری جچین تفاصیل ل ویدیو کانی دواتر ک ایچ ویدیو کان چون دابنی تو نوسرا و کانی چون به بو سرن راکیشان و ثامنیلی ام یانانه ک ابینن لیره ل سر ویدیو کان پیشوی د سی پی ابنی اوانه چون دروس کری و رنمای اوانه چون بینو دو او چین رکلام کردن ل یوتیوب ام جره بابتانه هیوادارم بدلتان بو به هتا جاری کی کاتکی خوش.